بەڕاستی زۆر خۆشە چاو، یعنی ئەوەندە نەرمە تا دەتوانی وەکو کێک بیخۆی لەگەڵ چای بیخۆی لەگەڵ قاوەی بیخۆی، یعنی پێویستیت بە ماستی ژنیە، بەڵام بێگومان بەو ماستەش دەست کردە لە ماڵ دروستمان کردووە، بەو ماستەیەدی شتێکی دیکەیە. بەڕاستی زۆر خۆشە. لەوەی کە کاکم بۆڵی نایە حتمەن خۆشە، لە نائاستا بۆڵی دەهات. خۆشە